بێگومان لە درێژەی کار و چالاکیەکان یاخود لە درێژەی ئەو زنجیرە چالاکیانەی کە لقی سلێمانی سەندیکای هونەرمەندانی کوردستان کاری بۆ دەکات یاخود پێی هەڵدەستێت، یەکێک لەوانە لە ڕێکەوتی 28 دوو، واتە دوێنێ، بە ئامادەبوونی ژمارەیەکی بەرچاو لە هونەرمەندان و شانۆکاران و هونەردۆستان لە مەراسیمێکی شایستەدا یەکێک یاخود نۆژەنکردنەوەی پەیکەری یەکێک لە هونەرمەندە گەورەکان کە ئەویش پەیکەری کابان بوو لە مەراسیمێکی شایستەدا نۆژەن کرایەوە و کرایەوە. بێگومان جگە لەوەش ئەمڕۆ چەند مەراسیمێکی تر بەڕێوەچوو، قسە و باسی زیاتر لەسەر چالاکیەکانی دوێنێ و هەروەها ئەو چالاکیانەشی کە ئەمڕۆ بەڕێوەچوون لەگەڵ زۆر بەڕێز ڕۆژگار کەمال، سەرۆکی هونەرمەندانی کوردستان لقی سلێمانی. کاک ڕۆژگار، بەخێربێی سەرچاو. سپاس بۆ ئێوەش. بەخێر هاتی دووبارە. زۆر سپاس. بەخێربێی. سپاس. چالاکیەکەی دوێنێ بۆچی بوو و ئەو زنجیرە چالاکیانەی کە ئەم ماوەیە ئێوە پێی هەڵەستن چی بوون؟ لە ڕاستیا ئێمە وەکوو لقی سلێمانی سەندیکای هونەرمەندانی کوردستان کەم تا زۆر هەم هونەرمەندان و هەم بەڕێزتان ئاگادارن کە بەردەوامیمان هەبوو لە چالاکییەکان، لە پڕۆژەکانمان، هەم ڕۆژانە هەم هەفتانە بووە بەبێ جیاوازی لە نێوان هەموو ژانرە هونەرە جیاوازەکانا بووە، چ شانۆ، چ میوزیک، چ شێوەکار، چ سینەما. بە پێی ئیمکانەتە مەحدودەی کە ئێمە لەبەر دەستا بووە بەڕاستی کارمان لەسەر کردووە، درێخیمان نەکردووە، جیاوازیمان نەکردووە. هەڵبەتە یەکێکی تر لێکێک بوو لەو پڕۆژانەی کە ئێمە دوێنێ بوو کە تەسادوفی ڕۆژی سێشەممەی کرد کە ئەویش تایبەت بوو بە نۆژەنکردنەوەی یەکێک لە پڕۆژە هونەریەکان یاخو پەیکەری کە هونەرمەندێکی دیار، هونەرمەندێکی ناودار کە هونەرمەند کاک قادر کابان بوو. هەڵبەتە پڕۆژێ و کارە زۆر شێوا بوو یاخو لەوەیا بوو خەریک بوو لە ناوە چوێ ئەشک بابن ئەکەوت تێگەشکا وانە، بۆیە بە باشمان زانی کە ئێمە چاک بکرێتەوانێ و لەو ڕۆژەش و لەو یادەشا بتوانین کە مەرایسمێکی شایستە بۆ یادە بۆ هونەرمەندە مەزنە ئێمە ڕێ بخەین، چونکە هونەرمەندێکی وەکو کاک قادر یاخود کابان کە ئەتوانم بڵێم یەکێکە لەو بەرهەمانە، یەکێکە لەو هونەرمەند و لەو گۆرانیانەی کە لە هەموو سەردەمەکانا چێژی خۆی هەیە، پێگەی خۆی هەیە، گرنگی خۆی هەیە و بە بەردەوامی ماوەتەوانێ. بۆیە بۆ ئێمە گرنگ بووە کە کار لەسەر ئەوە بکەین، هەرچەنە وەکو ئیشارەتیشم پێ ئەمە لە سەرجەم با بڵێین بوارەکانە کارمان لەسەر ئەوە کردووە. واش لە پرسیارەکەی بەڕێزت گەیشتم کە وتت ئەو زنجیرە چالاکیانەی کە کارتان لەسەر کردووە، چونکە ئێمە پێم وابێ ئەمڕۆش چەند چالاکیەکتان هەبوو. ئەمڕۆشە چالاکی ترمان هەبووە، چونکە ئێمە هەڵبەتە من لەو فەترەی کە بەرپرسیارێتی ئەم ناوەندە یاخود بەرپرسیارێتی هونەرمەندانی سلێمانیم کە پێ سپێراوە، بە شێوەیەکی بەرفراوان ئێمە کارمان کردووە، وامان کردووە کە بۆ هەموو جومگەکان یانی دەستی بۆ باین و کاری لەسەر کەین بە پێی ناوەندەکان، بە پێی هونەرە جیاوازەکان. بە نموونە ئەوەی ئیمڕۆمان کە کارمان لەسەرەوە کرد یاخود هاوکاریی تر لەو پڕۆژانە بووین کە توێژگەیەک بوو، کە کتێبێک بوو کە هونەرمەند و نووسەر مامۆستا دارا هەورامی کە ئەو کاری لەسەر ئەو کتێبە کردبوو کە تایبەت بوو بە کار و بەرهەمە هونەریەکانی هونەرمەند عوسمان کێمنەیی بوو کە بۆ باشمان زانیم بەڕاستی پاڵپشتی بین کە هاوکاری بین، لەبەرئەوەی بە تایبەت ئێمە لە کتێبە لە سەرچاوە کوردیەکانە ئێمە کتێبخانەی ئێمە زۆر هەژارە تایبەت لە ناو هونەری کوردیە، هەرچەند ئەمە یەکەم کاری ئێمە نەبووە زۆر کاری تری لەم بابەتەمان کردووە. ئەوەشم لەبیر نەچێ بەڕاستی بەشێک لەو پرۆژانە یاخود ئەو پرۆژەی بە تایبەت ئەوەی دوێنێ زۆرێک لە پرۆژەکان، چونکە حەقی خۆیەتی ئێمە ئاماژە بۆ بین کە ئێمە مەکتەبی ڕێکخراوە دیموکراتیەکانی یەکێتی نیشتیمانی کوردستان هاوکارمان بوون، بەڕاستی پاڵپشتمانن، بۆیە من لێرەوە بە ناوی هەم هونەرمەندان و هەم هاوڕێیانیشم لە دەستەی باڵا من سپاسیان ئەکەم بە هیوای بەردەوامی. زۆر باشە ئەگەر هەر لەسەر نۆژەنکردنەوەی پەیکەرەکە بوەستین، پەیکەرەکە پێویستی بە چی بوو و زۆرێک لە هونەرمەندان تێبینی ئەوان هەیە کە بەشێک لە پەیکەرەکان بە تایبەتی لە ناو شاری سلێمانی و بە تایبەتیش پەیکەری هونەرمەندان و کەسایەتیە دیارەکان بەرەو پێویستیان بە نۆژەن کردنەوە هەیە، چۆن کار بۆ ئەماکەن؟ واتە بەرنامە ڕێژیتان کردو بۆ ئەوەی کە سەرجەمی ئەو پەیکەرانە نۆژەن بکرێتەوە کاریان بۆ بکرێ؟ خۆی لە ڕاستیا ئەگەر بابەتەکە ببەستیتەوە تەنها بە پەیکەرەوە ڕەنگە ئەمە زۆر هەڵگرێت، چونکە ئەمە زۆر جار گفتوگۆ لەسەرەوە کراوە بە تایبەت لە ناو پارێزگای سلێمانیە، چونکە هەمیشە ئەو نیقاشە هەبووە کە بە تایبەت لە ناو هونەری پەیکەرسازیە کە. کاری باشمان هەیە کاری خراپیش هەیە، چۆن وا بکرێ ئەمانە چاکسازی و پاکسازی تیا بکرێت. بەڵام ئێمە هەمیشە بە تایبەت من خۆم وەکو پسپۆرەکەی خۆم کە شێوەکاریە هەموو شتێک تازەکردنەوەی ئەوێ، هەموو شتێک نۆژەنکردنەوەی ئەوێ، بە تایبەت لە ناو ئەو ئەو خام و مەتریاڵانەی کە ئێمە کاری هونەری پێ دروست دەکەین، چونکە کەش و هەوای ئێمە وای کردووە بەڕاستی یانی ساردی و گەرمی و لەبەروی فەترەکان زەمەنەکان وەرزەکانت ئەگۆڕێن ئەمانە وا ئەکا کە هەموو ئەو شتانە هەموو ئەو خامانەی کە ئێمە کاری هونەری پێ ئەکەین بەڕاستی پێویستی بە نۆژەنکردنەوە ئەبێ ئەوەش یەکێ بوو لەو کارانەی کە پێویستی بۆ هەبووە هەرچەندە ئێمە تەقریبەن یانی کۆچین لەگەڵ ئەوەی کە ئەو کارانەی کە کاری باشن کاری چاکن هەڵبەتە مەسم کاری هونەریە من پێویستە بێن نۆژەن کرێن و چاکتر بکرێن و ئەوانەشی کە پێچەوانەن بەڕاستی پێویستە تەسفیاتێ بکرێن. من پێم خۆشە تۆزێک لەسەر ئەم بابەتە بمێنینەوە. ئەو ماددە و ماتریالانە چین کە بەرگەی کەش و هەوای ئێمە ئەگرن و وا ئەکەن کە کارێکی لەم شێوەیە بەرگەی زیاتر بگرێ؟ لە ڕاستیا ئەوەی کە هەندێ جار ئەکەوێتە سەر بوونی ئەو خامەی کە لەبەر دەستا هەیە، بەڵێ ئەوەی کە ئێمە تێبینی ئەکەین ئەو کارانەی کە ئەکرێت، هەرچەند ئێمە چەند بەشێکمان هەیە لە ناو هونەری شێوەکاریا کە ئەو مەتریاڵانەی لە ناو سروشتا بەکارێنێن، ئێمە پەیکەرمان هەیە و سیرامیکمان هەیە. زیاتر وی کە لێستا ئەبینرێ زیاتر ڕۆڵی کاری پەیکەرتاشییە کە لە ناو ساحە و لە ناو شوێنە گشتەکانە ئەبینرێت، بۆیە ئەم دوانە لەوانەن کە زۆرترین بەر کەش و هەوا ئەکەون، هەرچەنە کاری نیگارکێشانیشمان هەیە، بەڵام ئەوەی تریان ینی کە وەکۆڵی تەچ ینی مجەسەم دەستی بەر ئەکەوێ کارێکە کە ڕەنگە زیاتر پێویستی بەوە هەبێت. ئەوەی کە لێرە زیاتر ئێمە لە بەردەستایە مەسەن کاریان بە بۆرە کردوە یا گەچ کردوە یاخود چیمەنتۆ کراوە یاخود هەندێ شوێن فایبەرگڵاس یاخود برۆنز بەکار هاتبێ لە ناو مەتریاڵەکانا. لە ڕاستیا ئیتر نوعیەتی خامەکان لەویا ئەگۆڕێت. ئەمانە کە وای کردووە تاوان بە تاکید تۆ هەتا خامێکی باشتر بۆ نموونە تۆ برۆنز بێت ئەمانە بێت کە ئەمان هەرچەند لە ڕووی تێچوو کولفەوە وای کردووە ڕەنگە کەمتر هونەرمەندانی ئێمە دەستی بۆ بەرن چونکە ئەرکی زیاترە کولفەکەی زیاترە هەندێ جار چونکە وای کردووە ئێمە تێچووی کارە هونەریەکان، بەرهەم هونەریەکان، وای کردووە کە تۆ بیر لەوە بکەیتەوە بۆی کولفەیەکی کەمتر کە ئەمەش لە ئاست و کوالێتی کارە هونەریەکە دابەزێنێت. بۆیە ئەمە وا ئەکا کە چونکە تۆ بەرکەوتنێک یانی شەڕێک دروست دەبێت لە نێوان کارە هونەریەکە و لەگەڵ کەش و هەوایە تۆ شەڕەکە ئەبینی لێرە ئەمە وا ئەکا کە تۆ زۆرێک لە کارە هونەریەکان بەڕاستی ئەبێ بەردەوامانە متابعە بکرێن بۆی کە هەم پیاداچوونەوە هەم چاکردنیان بۆ بکەن بەڵام ئێمە وای کردووە دوو شتی تر تێکەڵاو بووە چونکە ئەڵبەتە قسەکە لەسەر پەیکەرە لە بەروی خۆی بەرهەمەکە و کارە کاریی هونەری پەیکەر تاشیە وای کردووە کە من زۆر جار هەم بینەران هەم هونەرمەندان و توام لە وای لیا تۆ بەڕاستی بۆ تە بابەتێکی گرنگ کە ئەمە قسە لەسەرەوە ئاکرێ کە ژمارەیەک ئێمە لە بدو بەرهەمانی کە نمایش دەکرێت بە تایبەت لە ناو پارێزگای سلێمانیا کارەکان ئاستێکی باشی نییە، ئاستێکی لاوازی هەیە لە ڕووی تەکنیکی و لە ڕووی کاری هونەری، چونکە تۆ کاتێک کە بەڕاستی بەلای کارێکی هونەری بە تایبەت پەیکەرێکا ئەڕۆی ئەبێ ڕات بوەستێنێت ئەوەندە تەقەنی کارەکە بەرز بێت وا نەبێت کە بەداخەوە من هەندێک جار وای لێ هاتووە زۆرێک لە لە کارەکان لە بەرهەمەکان هانرا بۆ هانا بۆ هونەرمەندانی دەرەوە ئەبرێ بۆی کە کار لەسەرەوە کرێ بۆیە ئەمەش بابێکی ترە کە پێ بۆ هیوایم کە هەرچەند وەکو سەندیکامە زۆر جار پێشنیاری ئەوەمان کردووە کە لیژنەیەک پێک بێنرێت لەسەر ئاست بێت و بتوانرێت تەسفیاتێکی ئەوەش کە ئەو کارانەی کە باشن بێڵرێنەوانێ ئەوانیش کە باش نین بەڕاستی چونکە ئەوەش خۆی بۆ خۆی گرفتێکی ترە چونکە ناکرێت تۆ کارێکیش بەڕاستی ئاستێکی هونەری چاکی نەبێت و بێیت و نۆژەنی کەیتەوە ئەمانە بابەتێکن کە قسە زۆر هەڵەگرن و دەبێت زۆر چارەسەر باشە کرێن. ئەو مادانەی کە پێشووتر هونەرمەندان کاریان لەسەر کردووە هیچ گۆڕانکاری بەسەر هاتووە واتە هونەرمەندێک لە ئێستایا لەمڕۆیا ئەگەر کارێکی پەیکەرسازی ئەنجام بات بە هەمان ئەو ماددە و ماتریالانەیە کە چەند ساڵێک لەمەو پێش هونەرمەندێکی تر پەیکەرسازێکی تر کاری لەسەر کردووە یان لەگەڵ ئەو گۆڕانکاریانان کە لە جیهانا ڕوویاوە ئەو ماددە و ماتریالە نوێیانەی کە ئێستا با بڵێین هاتوونەتە پێشەوە. لە ڕاستیا بەشێکی بەڵێ و بەشێکی نەخێر. مەسەلە ئەو کارانەی کە ئەبینرێ هەندێکیان بەڵێ لەگەڵ ئەو تەقەنیا لە ڕووی ئەو لەگەڵ ئەو خامانەیا ڕۆشتووە دەستکاری ئەکرێ یاخود هونەرمەندمان هەیە کە بابەتەکەی مەتریاڵەکەی بۆ نمونە ئەچێ لە وڵاتانی دەرەوە لە وڵاتانی دراوسێ کە من ڕەنگە نزیکترینیا بێ خامە ئێوە بەکار ئێنە ناو کوردستانەوانێ بۆی کە خامەیەکی تر مەتریاڵێکی تر بەکار بێنێ و سوودی لێ ببینێ هەندێکیشیان نەخێر تەنها ئەو مادە کۆنانەی کە مەسەلەن هەر لە سەرەتاوە کاری لەسەر کراوە کە ئیتر ئەگەر بۆرەک بوو یاخود چیمەنتۆ بێ هاتوون قاڵبی پێ ئەکەن و کاری لەسەر ئەکەن لەبەرئەوە. ئەتوان بڵێم هەردوو لایەنەکە بەکار هاتووە، بەڵام بەشێکی زۆریشی بەڕاستی ئەکەوێتە سەرەوەی کە تێچووی کولفەکە، چونکە تۆ ناتوانی بە تێچوویەکی کەم بتوانی خامێکی چاک بینیتە بەرهەم، ئەوەش ڕەنگە بەشێک لە گرفتی بۆ هونەرمەندانی ئەوەش دروست کردووە. من نازانم بۆ حەزەکەم لەسەر ئەم بابەتە زۆر قسە بکەم. ئەگەر باسێک لە تەبیعەتی وڵاتی خۆمان بکەین، سروشتی کوردستان، ئەو ماددە و ماتریالانەی کە تیایەتی هیچ بە کەڵکی کاری پەیکەرسازی دێت؟ بەڵێ من خۆم هەمیشە لەگەڵ لینام لەگەڵ تەجاروبام لەگەڵ تەجریبەیان بەڕاست شتێک تۆ تەجروبەی بکەی قەت لەگەڵ ئەوەیان نیم کە ئایا ئەم شتە ئەبێ یاخود نابێت تۆ بڵێ بگونجێ یاخود نەگونجێت بە نمونە پێت بڵێم من کاتێک کە بەرهەمێکی خۆم هەبوو دیواربەندێکی سیرامیک بوو تەمان یەکەم پرۆژە بوو من داوام کرد کە دیواربەندێک بێتە ناو شوێنە گشتیەکانەوە بە لەناو پارکەکانە بێت زۆر جار ئەو ڕام پێ وترا وتیان تەحەمولی کەش و هەوا ناکا لەوانەیە تەحەمول نەکا بتەقێ ئەوە بێ بەڵام قەیچەکە وا تەقێ ئا یانی تۆ مانای ئەوە نییە تۆ کارێک کە لە سروشتا دانی ئەگەر تەحەمولی نەکرد بەرگەی نەگر باتە تۆ فەشەلیە ناوە نەخێ تۆم ئەنجامەشی پێویستە هەردووکیانە پێویستە ئێوە تا داما ناوە منەوە تقریبا پێ ساڵە بێ وشە لە بەفر لەبەر بەفر و بارانا بووە و تا ئێستا تەحەمولی کردووە بەڵام تۆ پێت وابێ ئەمە نۆژەن کردنەوەی نابێ ئەگەر ئاسنیش بێت ئەمەش ڕەنگە هاتوو ئەبێ نۆژەن بکرێتەوانێ بۆیە یعنی ئەم مەتریاڵانە بۆ پێم وتی دە کەش و هەوا بەڕاستی ئەمە لە شوێنێک و بۆ شوێنێکی کە ئاگۆرە بە تایبەت ئێمە وەرزەکان وەرزێکمانەیە زۆر زۆر گەرمە وەرزێکمانەیە زۆر زۆر ساردە وەرز ئەمانە کاریگەری خۆی دروست دەکات لەسەر و خامە مەتریاڵانە بەڵام کەم تا زۆر یانی هەوڵی و چارەسەرکردنانە گیراوە بەس وەکو وتم هەندێک لایەنی مادی و کۆمەڵە شت هەیە زۆر جار من گرفت بۆ هونەرمەند دروست دەکات کە وا ئەکات ڕەنگە ئەوەش وا بکات لە کوالێتی خام و مەتریاڵ و تەقەنیک مەسەن کارەکەشی دابەزێنێت ئەوەش بە تاکید یانی لە ڕووی کوالێتیەکەوانێ لەگەڵ کەش و ئاو تەبیعە و سروشتا گرفت دروست دەکات. نۆژەنکردنەوەکە ئەبێ بە هەمان ماتریالی پێشووتر بێ کە کارەکەی پێ کراوە؟ هەندێک جار مەرج نییە، مەرج نییە تۆ بەپێی نۆژەکردنەوەکە دەورە بینن جاری وایە تۆ بۆ نموونە بەرهەمێک سەیرەکەی شکاوە ئەم شکانە چۆن مەسەلەن بۆ نمە با درز هەیە و درزی تەواو هەیە شکان هەیە و شکانی تەواو هەیە یان ئیشێک هەیە بۆ نمە ڕزیوی تیایە یانی ئەمانە فەرقەکات یانی لە ئیشێکەوە بۆ ئیشێک تر فەرقەکات زۆر جار هونەرمەندانی مە یاخود تەقەنیکی جیاواز بەکارێنێ ڕەنگە بەوەی تەلوین و ڕەنگەوە بەکار بینێ کە تەلوینێکی بڕۆنزی دایەتێ تۆ پێت وایە ئەمە تەقەنیکی بڕۆنزیە بەڵام واش نییە بۆ نمونە یانی هانا بەپێی جۆری ئیشەکە دەورە بینی ئەو هونەرمەندە ئەو هانا بۆ کام تەکنیکە بەکارێنێ بۆ بۆ چارەسەرکردنی کارەکەی. زۆر باشە هەمیشە پرسیارێک زۆر ئەکرێ یان قسەیەک زۆر هەیە بۆچی کاتێک کە سەردانی وڵاتانی دەرەوە ئەکەیت و کاری شێوەکارە جیهانیەکان ئەبینی کارەکان زۆر سەرنجڕاکێشن خۆت ئاماژەت بەوە کرد کە هەندێک کار هەیە ئەتوەستێنێ بۆچی ئەم جۆرە کارانە کەم ئەبینرێن لە کوردستان ئاستی پەیکەرسازەکانی ئێمەیە یاخود تێچووی کارەکان ئەوەنە زۆرە کە لە ئاستی ئێمەیان نیە ئێمە ناتوانین. بەڵێ من بە جۆرێکی تر وەڵامت دێمەوە بۆی زۆر ڕوونتر بێ شەفافانە پێت بڵێم زۆر جار ڕەنگە هونەرمەندان گلەی ئەوە بکەن کە هاوکاری پرۆژە و کاری هونەری ناکرێ من کۆک نیم لەگەڵ ئەو قسەیە هەڵبەت ئێستا لەو وەڵامە دێمەوانێ ئێمە هاوکاری کاری هونەر زۆر بە باشی ئەکرێ یانی هاوکاری هونەرمەندان کراوە پرۆژەی هونەری کراوە بەڵام کێشەکە لەوەیە بە پەرتەوازەیی هاوکاریەکان ئەکرێ پرۆژی وا هەیە بۆ نمونە زۆر باشە بەڵام زۆر ڕەزیلانە هاوکاری ئەکرێن پرۆژی واش هەیە ینی فرسێ نایەنێ یەک دنیا هاوکاری ئەکرێ ئەمە گرفتەکەیە لەناو ئێمە شتەکان تۆزێ بووە بە پەیوەندی و بە ئیلاقا زۆر جار ئێمە پێشنیاری ئەوەمان کردووە ئێمە لەگەڵەوەین بە لایەنێکە کەسایەتێکە حیزبە حکوومەت هەچ کەسێکە ئێمە دەستخۆشی لێکەین هاوکاری پرۆژێکی هونەریەکە بەڵام ڕاو سەرنجێک بە ئێمە بکەن مەسەن پێش ئەوە نیە ڕەئی ئێمەیان وەربگرتایە بۆی ئێمە هەریش نەبوو بۆیان پێشنیارکەین چونکە ئیشی باش هەیە ئیشی زۆر باش هەیە لە بروی لە ناو کاری هونەریا ڕێژەیی هەیە چۆن تۆ تەقەنیە کاریکی باش نەزیشتانەکەی بووی پرۆژێکی باشیشی لێ بەرهەم بێنرێ بەڵام هەندێ جار ئێمە ئەم شتانە بوو بە پەیوەندی بە ئیلاقات بەسن کەسایەتی هەچ کەسێکە سینە جی ماچ کەسێکە بۆی پەیوەندی خۆیەوانێ ئەچێت مەسەن سپۆنسەرەکەی پارەکەی پێئاکە و بەرهەمەکەشی نەتیجەیەکی باشی نییە، ئاستێکی تەقەنێکی باشی نییە، توانایەکی باشی نییە لە بەرهەمەکە. لە هەمان کاتا پێچەوانەکەشیمان هەیە کە ڕەنگە ئەو چانسە بۆ ئەو نەگونجابێ کە هونەرمەندێکی زۆر بەتوانا. ئەوانە هەن لەو هونەرمەندانەیە کە هیچی کەمتر نییە لە هونەرمەندانی جیهانی. ئەمە بەشێکی زۆری ئەم گرفتە دروست بووە بە ینی بۆ هونەرمەندان و تایبەتر لە ناو لە ناو هونەری تەمن هونەری شێوەکاری ئێمە ئەو فروعانەی کە لێیە بێتەوانی و پەیکەر و سیرامیک و نیگارکێشان و گرافیک تایبەتر لە ناو لە ناو پەیکەرتاشی ئەم گرفتە بۆ ئەوان بەڕاستی دروست بووە یانی بەشێک لە شتەکان بووە بە ئیلاقات بووە بە پەیوەندی لەسەر ئاستی quality نییە لەسەر ئاستی تەقیم نییە هەڵسەنگاندن نییە بۆ کارە هونەرێکە ئێمە هەمیشە ئامادەی ئەومان دەربڕیوە بەڕاستی کە هاوکارین بۆی کە دەستگیرۆی ئەو هونەرمەندانە بکرێت کە توانایەکی زۆر باشیان هەیە کارەکانیان هی ئەوەیە تۆ بێنی لە شوێنێکا چونکە تۆ فەرزێکی بەسەر منە بەسەر بینەرە کە ڕووبەڕوویەکەی توانێت لە شوێنێکی گشتی ئەو کارەی بۆ دانێ ئێ خۆ مافی خۆیەتی پێویستە ئەو کارەش تەقەنی و تەکنیکیکی زۆر بەرزی هەبێ بۆیە ئەمە گرفتێکی زۆری دروست کردووە کە وای کردووە بە بێ ئەو فلتەرە یانی ئەو پەیوەندی وای کردووە کەسێکە سپۆنسەری لە هەر شوێنێک کردوون دوای چ بەرهەمەکەی لە شوێنەکان نمایش دەکات ئەگەر هەرچەندێ ئاستەکەی نزم بێت. زۆر ڕاستە بە هیوای پرۆژەی باشتر و کاری زیاتر سوپاست دەکەم زۆر بەڕێز ڕۆژگار کەمال سەرۆکی هونەرمەندانی کوردستان سلێمانی بەخێرهاتی دووبارە. منیش سوپاستان ئەکەم سوپاس بۆ ئەم دەرفەتە و سوپاس بۆ ئەم گفتوگۆیەش.